ئای یونسیف ڕێکخراوێکە بۆ سەر جەمناڵان لە هەر شوێنێکی دنیا بن. مناڵان یەکەمین بابەتێکە یونسیف بەبایەخەوە گرنگی پێدەدات. هەڵمەت دەکەین لە پێناودابینکردنی مافەکانیان لە وڵاتەکانی خۆیاندا یان لە ئاوارەبوون و کاتی پەنابەریاندا. بەتایبەتی مناڵانی پەنابەر و ئاوارە. داکۆچی دەکەین بۆ دابینکردنی پەناگە و شوێن بۆ ژیان و دابینکردنی ئاوی پاک و ڕزگارکردنیان لەو کارەساتەی کە بەسەریاندا هاتووە. بەتایبەتی لە ئەزموونە دژوارەکانی ژیانیان. 2000 دابینکردنی پەروەردە و فێرکردن بۆ ئەو مناڵانە یەکێکە لە کلیلی ئەو ناوچانەی کە بایخی پێدەدەین. بەهۆی ئەو قەیران و ململانی خوێناویانی سووریاوە زیاد لە 5000 خوێندنگە داخراون، یان کراون بە شەڵتەر و پەناگە بۆ ئاوارەکان، یان کراون بە بنکەی سەربازی. ڕای ئێوە چیە لەو بارەیەوە؟ یونسیف دەکارێ پەروەردە و فێرکردن دابین بکات بۆ هەر منداڵێک لە هەر شوێنێک بێت. ئەوڕۆکە زیاد لە 13 ملیۆن مناڵ هەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەفریقا و ئەو ناوچەی کە بەهۆی ململانەکانەوە لە خوێندن دابراون. ئێمە پرۆگرامی پەروەردە و فێرکردنی بە پەلەمان دابین کردووە بۆ ئەو مناڵە ئاوارانەی کە ناتوانن بچن بۆ قوتابخانە یان دەستیان بە قوتابخانە ڕاناگات. لە کاتێکدا کە مناڵانی دیکە دەتوانن بخوێن و بەردەوام بن لە فێربوون، بەتایبەتی بۆ ئەو شوێنانەی کە ئیتر خوێندنگەکان کراونین بۆ قوتابیەکان و داخراون. چەند کەمتان هەیە بۆ دامیکردنی ئەو هەموو مناڵە ئاوارەی؟ پرۆگرامەکانی یونسیف بۆ زیاد لە 500,000 مناڵی ئاوارەیە بۆ بەردەوامیدان بە خوێندنیان، بەتایبەتی لە ناوخۆی سووریا بۆ ئەو مناڵانەی کە قوتابخانەیان نییە. هەروەها لە وڵاتانی دراوسێی سووریاش کەمپی خوێندنمان هەیە بۆ ئاوارەکان. ئایا لە کاتی ئەم قەیرانە گەورەی پەنابەراندا وڵاتانی جیهان وەک پێویست بەشدار بوون لە یارمەتیدان و هاوکاریکردنی ئاوارەکاندا؟ یونسیف لەگەڵ کۆمەڵێک وڵاتانی جیهان و چەندین دامەزرا و کەسایەتی گرنگدا کار دەکات کە هاوکار و یارمەتیدەری مادی و مانەوی یونسیفن بۆ دابینکردنی خزمەت بە مناڵان لە هەر شوێنێکی ئەم دنیایە بن. یونسیف تەنها لە وڵاتانە دەتوانێت کار بکات کە بە فەرمی بانکیش کراوە بۆ خزمەتکردن و بەهاناوە هاتن. کارکردن لەگەڵ هاوکارەکانیشمان و تێگرا بەشدارن لە پرۆژەکانماندا. هاوکار یونسیف لە سەرجەم وڵات و دام و دەزگا و کەسایەتیەکانەوە هاوکاری و یارمەتی پێدەگات. لە کاتێکدا لە ناو و دەرەوەی سووریا زیاد لە 7 ملیۆن و نیو مناڵی ئاوارە لە ناو و دەرەوەی سووریا ئاوارن. ئایا ئێوە لەسەر سنوور هیچ پرۆژەیەکی دیاریکراوتان هەیە بۆ ئاوارەکان؟ یونسیف لە ناوی سووریا لەگەڵ حکوومەتدا هاودەنگی هەیە بۆ هاوکاریکردنی مناڵانی ئاوارەکان لە باکووری عێراق و لوبنان و ئوردون و میسریش. ملیۆنان خەڵک لە سووریا و ئەفغانستان و ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە ئاوارە بوون و لە جووڵەدان بەرەو سنوورەکانی خۆرئاوا و هەندێکیان گەیشتوونەتە وڵاتانی ئەوروپا. ئایا ئێوە هیچ پرۆژێکی استراتیژیتان هەیە بۆ ئەو ئاوارانە؟ یونسیف لەگەڵ سەرجەم ئوروپای ڕۆژهەڵاتدا بەباشی کار دەکات بۆ ئەوەی ئەو وڵاتانە یارمەتی مناڵانی کۆزبەر بدەن، بەتایبەتی سربیا، مەسەدۆنیا و یوگسلاڤیا بۆ دابینکردنی شوێنی هەوانەوە و سەلامەت بۆ ئەو مناڵانە، بۆ ئەوەی دووچاری پەلامردان و بازرگانی پێوەکردن نەبن و بەربگرن لە هەر گرفتێک کە دەشێت مەترسیدار بێت بۆ ئەو مناڵە پەنابەرانە و ئازاد بن لە هاتووچۆدا. خۆتان دەزانن کە قەیرانی پەنابەران خێرا ڕوویدا و پرۆسەی بەندەنگەوە هاتنیان هێواشە. لە کاتێکدا بەردەوام خەڵک لە ڕاکردن و ئاوارەبووندایە. تۆ لە باوەڕەدایە کە قەیرانەکە زۆر خێرایە و چارەسەریەکانیش زۆر هێواشن؟ یونسیف لەگەڵ سەرجەم ئەو حکوومەتانەدا داکۆشی دەکات بۆ ئەوەی کێشەی مناڵان ببێتە یەکەمین و سەرەکی ترین کارمان. یونسیف دەیهەوێت بە خێراترین ڕێگە کۆمەک بۆ مناڵە ئاوارانە بگەیەنێت. ئەم قەیرانە دەمێکە هەیە، هەرچەندە بڵاوبوونەوەی وێنە دڵتەزێن و غەمگینەکەی ئالان کوردی زیاتر یارمەتی خوڵخاندنی دەرکەوتنی ئەم قەیرانەیدا. بەتایبەتی قەیرانی مناڵانی کۆزبەر و ئاوارەبوونی خەڵک لە جیهاندا، ئەو وێنە غەمگینەی ئالان چەند هەفتەیەک لە مەوبەر کە بەدەنگەوە هاتنێکی گەورەی دروست کرد زۆر باش بوو بۆ ئەوەی زیاتر بەهانای کۆزبەرانەوە بێت. ئەی باشە، ئێستا کە هیچ کامپ و شەڵتەرێکتان هەیە بۆ دابینکردن و بەهاناوە هاتنی ئەو مناڵە کۆچبەرانە؟ ئێمە لەگەڵ کۆمەڵێکی زۆر لە هاوکارانماندا کار دەکەین بۆ ئەو مەبەستە. هێندێک لەو ڕێکخراوانەی وەک UNHCR کەمپیان دابین کردووە بەتایبەتی بۆ گەیاندنی ئاوی خواردنەوە و خوێندن و پەروەردە. بەپێی ئامارەکانی یونسیف، ئێستاکە زیاد لە 58 ملیۆن مناڵە جیهاندا لە دەرەوەی سیستمی خوێندن و دابڕاون بەهۆی زەبروزەنگ و تیرۆر و ململانەکانەوە. ئێستاکە قەیرانی پەروەردە و خوێندن بۆتە قەیرانێکی جیهانی. ئایا ئێوە هیچ پرۆژەیەکی گەورەتان هەیە بۆ ئەو قەیرانە؟
We work in partnership with many of the UNICEF program چی بر فراوانی خوندنو پروردگردنی هيا بو درس کردنی بواری خوندنو سلامتی جیان بو او منالا اوارانی پیوستیان به دنگواهتنی چی خیره هيا به تایبتی پروگرام سرتای فریاکوتنی خوندنو او مترسیانی کله دروی خوندنگان دوچاریان دبه تا یو د زانن ک زبروزنګو پلا مردانو بکارینانی منالان ل زوربه شونکان دنیا بونی هيا ا یو هیچ برنامه تان هيا بو پاریزګاری کردن د منالانی اواره Yeah, UNICEF has education is one of our pillar. اما دا کوشی د کین لا پاریزګاری کردنی منالان هر وا حلمت شي ګورین یو نتوی مان لرین یو نراتی جهانی و برپا کرد بناوی دیوډ بکم بو پاراستنی منالانو بدنګ وهاتنیان